بەشێکی زۆری ناوچە گەشتیارییەکانی سنووری پارێزگای هەولێر دەکەونە سنووری قەزای سۆرانەوە، بەڕێوەبەرایەتی گەشتوگوزاری سۆرانیش لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ئاماری هاتنی گەشتیاران بۆ ناوچەکە دەخاتەڕوو. بۆ زانیاری زیاتر دەچینە لای کۆنگرە ڕۆژنامەوانییەکە. بە هۆتێل و چێشتخانە و هۆتێل و مۆتێل و گوندی گەشتیاری و کەپری گەشتیاری ماونەتەوە و بەشێکی یەکجار زۆریش بەهۆی نەبوونی شوێنەکانی حەوانەوە، بەهۆی زۆری گەشتیاران لەسەر شەقامەکانی شوێنە گەشتوگوزارەکاندا ماونەتەوە. دەمەوێت هەر لێرەوە سوپاسێکی بێپایانی وەزارەتی شارەوانی و گەشتوگوزار بەڕێز جەنابی وەزیر و ئاسایشی گشتی هەرێمی کوردستان، پارێزگاری هەولێر، سەرۆکی دەستەی گەشتوگوزار کە هەموو لایەک هاوکار و هەماهەنگ بوون بۆ ئەوەی بتوانرێ ڕێگای نێوان هەولێر پردێ کەرکوک بکرێتەوە و کار ئاسانی بۆ گەشتیاران بکرێ و بەمەش وای کرد جوورەیەکی باشی گەشتیاری و ئابووری وەدەست بێنێ و کە وای کرد بە شێوەیەکی گشتی بازار وەجوو لەکەوێ بەهۆی هاتنی ئەو گەشتیارانە و تاکەکانی ئەم دەڤەرە بە شێوەیەکی گشتی بخرێنە سەرکار. و هەروەها سوپاسێکی بێپایان بۆ قایمقامەتە بەڕێزەکانی هەر چار قەزای سۆران، ڕەواندز، مێرگەسۆر، چۆمان و لە ڕێگای بنکەکانی گەشتوگوزارمان لە هەموو قەزاکان و بەڕێوەبەرایەتیەکانی پۆلیس، ئاسایش، پۆلیسی هاتوچۆ، بەرگری شارستانی، تەندروستی و هەروەها لیژنەکانی ئابووری، کۆمپانیای پاپا گروپ بۆ خاوێنکردنەوە هەموو لایەک هاوکار و هەماهەنگ بوون بۆ ئەوەی بتوانرێ پلانی جەژن بە سەرکەوتوویی بەڕێوە بکرێ کە خۆشبەختانە کەمترین ڕێژەی ئەوە تۆمار کرا لە ناو ناوچە گەشتوگوزارانە، گەشتەر بە شێوەیەکی باش گەشتەکانی خۆی لەم ناوچە گەشتوگوزاریانە بەسەر برد. وەروە سوپاسێکی بێپایان بۆ ئێوەی دەزگای ڕاگەیاندن کە هاوکار بوون لە ماوەی ڕۆژانی جەژن کە بۆ ڕووماڵکردنی ناوچە گەشتوگوزارەکان، چ لە ڕێگای ڕاستەخۆ بێ چ لە ڕێگای ڕاپۆرت و ڕیپۆرتاژ بێ بۆ ناوچە گەشتوگوزارەکان، هەموو لایەکتان هاوکار بوون بۆ ئەوەی ناوچە گەشتوگوزاریەکانمان بە شێوەیەکی بەرچاو بخرێنە بەرچاوی گەشتوگوزاران و لە ڕێگای کەناڵەکانتانەوە تەسویقێکی باش بۆ ناوچە گەشتوگوزارەکانمان کرا. بە ئومێدی ئەوەین لە مانگەکانی ئایندەش ڕێژەی هاتووی گەشتیاران بەو شێوەیە بەردەوام بێ و کار ئاسانی زیاتر بۆ گەشتیاران بکرێ بۆ ئەوەی بازاڕ و شوێنە گەشتوگوزارەکان بە شێوەیەکی گشتی وەجوولە بکەون. 80% گەشتیارەکان گەشتیاری باشوور ناوەڕاستی عێراقە، بەشێکیان. بەڵێ بەڕێزانەوەی بینیتان ئاماری سەردانی کارانی هاوڵاتیانی ناوەڕاستی عێراق و خواروی عێراق بوو بۆ ناوچە گەشتیارەکانی سۆران و ڕەواندز لەلایەن بەڕێوەبەرایەتی گەشتوگوزاری سۆرانەوە ڕاگەیەندرا.